ئاگدار بن 300هزار جنوەکە هاتۆتە کوردستان بزان لە کێو بۆچی هە لە خۆتۆ تۆڵی بە قورآن قەوما من درۆن ئیوادەمانی کرد شلە جۆگە بکەم لە چواردەورەوە مححاصلە دراوین لە عێراق و ئێران و تورکیا و دەوروبەرەوە تۆ بیردای چییە؟ ئەو مهمە ئەمانە سەر ڕاکێژنین ئەم بابەتە گرینگە هەر باشە تا ئێستا نەیان و تووە موچەی مانگە جن بردوێتی بۆی خەڵ زیاتر سەیری گا بزان چۆن بردوێنە چکاڵێن ینی هەیەڵێ توانێ سەیارە ببا توانێ پارە ببا توانێ ئیتر تۆ قەنەعات بگاتە ئەمە ئەمە دێت بەم شێوەیە ڕەواجی خۆی پەیاکە لەسەر تێکدانی بیری تۆ ترسی تۆ مناڵی پێخارچی مووی منێ بەلایەوە لەم کاتانە گرنگە تۆ دەنگی حەقبی ئەگەر یەک کەسیش بڕات پێ بکە بوەستی مەعدیرەت ئەو کاتێک کە بەنی ئیسرائیل کۆمەڵێکیان بوو نەهی کۆمەڵێکی تریانە کرد جەماعەتی پیانیانەوت لیمە تەعیزونە قەومەنی الله مهلیکم ئێ بۆچی ئامۆژگاری قەومیەکەن تازە ئەوەنە ڕۆچون خوانە ناوێنە دای سفادە ناکەن قالوو مەعدیرەتەن ئیلا ڕەبی مەعدیرەتەن ئیلا الله هەر بۆ ئەوی عوزریان لایخوا عوزری خۆمان نەیڵی بڵ وڵا دانشتبین خواوتی بۆ قسەت نەکرد عوزری ئەوانیش نەیڵی بڵێ کەس نەبوو پێمان نەڵێ پێمان بڵێت وایە وایە تۆ جاری وایە بەس بۆ گەیاندنی ئەم پەیامە مەجبوری قسە بکەین تەبعەن خەتەری ئەم فکرانە لە کوێیە من لە حدودی نازەم دەدە قچارێکم ماوە نەماوە قسە بکەم تەمان من کە بەناوی ئیفتتاحە بابەتە خەتەری ئەم فکرانە وەکوتم یەکەم شت ڕەواجدانەوەیە بە شرک لە قاڵبێکی نوێە قاڵبێکی نوێی شرک شرک بەردەوام خۆیە گۆڕێ وەکو حربا ئەگەر ناپێغەمەران بە یەک کەلمە شرکەوە و تەواو نەجاتمان بوو شرک هیچ ڕۆژێکی وەکو دوێنێ نییە تۆی شەبێ لە کەمی نابووی دانیشی لە هەر شێوەیەکا خۆی نووان لێدەیت لە هەر قاڵبێکا زۆرجار شرک بە ناوی خودی دینەوە دێتەوە ئەوانەی عیسا پەرسن بە ناو چیەوە مەسیحە پەرسن بە ناو خودی دینی مەسیحەوە هەمووی وایە بۆیە تۆ بێبیت ئاگدار بیبزان ئەمە ئەیناسییتەوە شرک دیارە بۆ کەسێک کە چاوێکی تەوحیدیانەی هەبێ شرکە ناسێتەوە بەڵام بەداخەوە ئەوەنە خۆڵی شرکە چێتە چاو جاری وایە ئەو چاوە هەمووی کەم سۆ بێت سۆمای دیدەت تەواو کز و تاریکە بێ یەکێتر لە مەسەلە خەتەرەکان بڵاوکردنەوەی فاحیشەیە لە ژێرناوی ئەمە خی گەورە لە قورآنە هەڕەشەیەکی زۆر گەورەی داناوە بۆی نە لەدینە یحیبون ئەن تەشیع الفاحشەت فی لەدینە ئامەنوو ئەوانەی کە حەزەکەن فاحشە لەناو ئیماندارانە بڵاو بێتەوە عەزابێکی واوە سەختیان بۆ هەیە لە بەناوی ئەمەوە دەیان کەس فاحشاکە وڵا سەحرم لێکرا بوو خەبەرم نەبوو جن چوو بۆ گیانمەوە کێ زانێ بەیانی کاکم کە خۆی کردووەتە مەلا خۆیەکاتە مەسحوریش خەڵکی ڕا بۆ لای هەموو تەعدایەکی ئەخلاقی لێکا و دوایە لە وڵام من ئەو کاتە جنەکە لەەوە دەرچواتە گیان خۆم خەبەرم لە خۆم نەما ئەو ئیشەمەکە زەفەری بە منیش بە سوبحان الله ئەو شەیتانانە نەعوذ بالله من الشەیطان تۆی کاتانی عین تەپود و کەڵان و چییە کایتر مامۆسا بە دەست خۆی نەبوو شەیتان پێی کرد ئاوایە بۆ وا کرا و ئیشکرێت هەر ئیمامی مالک لە قەدیما کە ئەفەرمێت ئەگەر بێت و ڕێگە بەم قسە پوچانە بدەین بەیانی ئافرەتەکانیشمان بە زگ و مناڵەوە دێنە لێ وڵات جنۆکە بوو لەگەڵ ما خەوت.